باشی کاکە حەمەدی. سوپاس ڕێزت وەخت هەیە ئەندە قسە بکەین؟ بەڵێ گیان. کاک عەلی تو سەرۆکی ئەنجومەنی پارێزگای هەولێری وەنیە؟ بەڵێ کاک. وەڵام پرسیارێکمانە بوو کاک عەلی. فەرموو برا. ئێوە کەستان دەدەنە لێکۆڵینەوە و سزادان و بانگهێشتی ئەنجومەنی پارێزگاری هەولێرەی دەکەن لەسەر ئەوەی ئەو لافاوە 17 کەس مردیە بە خۆتان دەزانن ینی 2-3 هەزار مار وێران بۆوە کەس دەینە بە دادگای یان ئەنجومەنی پارێزگای شکایەتی لێ دەکەن وەکو بەڵێ. ئێمە تەبعان لیژنەک لەسەر ئاستی ئەنجومەنی وەزیران دروست بووە، ئێمەش دەزانی لەسەر ئاستی پارێزگا بە دڵنیاییەوە دوای ئەوەی کە ئەو لیژنانە نەتیجەی خۆی دەرچوو ئێمەش دەردەکەین بە لیژنەکانی خۆمان تەوسیە دەکەین. دوێنێ لیژنەی شارەوانیمان چوویتە مەوقع. بەڵێ. و بە دڵنیاییەوە لەسەر وردەکاریەکان ڕادەوەستین. ئەی باش لەسەر گوندی کۆری و گوندی زێڕین چتان کرد؟ یعنی ئەوە چەند مانگی بەسەردا چوو؟ چ لە بەرامبەرەوان کرا هەتا ئەوە هەست پێ بکری؟ بەڵێ. ئەوەی گوندی کۆری ئەوەی ئەمن بزانم لیژانی تەنفیزی بێنێ مستەسمەرەکە بزانم بەردرایە. براکەم لە هەشت کەسی یەک کەس یەک کەستان گرتی ئەویش باگراوندی کۆر لەبەر ئەوەی پارتی نییە. ئەمن نەمگرتیە ئەمن نەمگرتیە. ئێ بە لە هەشت کەسی یەک کەس گیرایە ئەویش ئەو گیرایە باگراوندێکی کۆنی یەکێتی هەیە حەوتی کە هیچیان لێ نەکرایە. ئێ بابە دامان ناقەی ناکە بەس حەوتەکەی کە لۆ نەتان گرتیە خۆ با بەواز لەو قسەیە بێنی حەوتەکەی کەتان لۆ نەگرتیە چ ئیجرائاتتان کرد تو پەرلەمانتاری بەڵێ؟ حەفتەکەی چێ نازانم. یعنی ئەتۆ ئەنجومەنی شارەوانی سەرۆکی ئەنجومەنی پارێزگاری هەولێری نازانی کێ بوون بوونە مسەببی ئەو لافاوەی گوندی کۆری برا؟ برای من لافاو هاتیە باران هاتیە وردەکاری مایە مەسائلی لافاوی بە سەعاتەک و دوو سەعات و سێ سەعاتی ناکرێ دەوائیرەکان لەسەر خەتن یعنی بە جدی ئەمە لەسەر وردەکاریەکان ڕادەوەستن بەڵام دەزانی هێشتا لەوی تەواو نەبووین یەکی دیمان بەسەدا هاتە. ئەی باشە کاک عەلی کاک عەلی بە قوربان ئەتو سەرۆکی ئەنجومەنی پارێزگای هەولێری واتە سەرۆکی پەرلەمانی هەولێری وایە یان نا؟ ئێستا 17 کەس مردیە 2-3 هەزار کەس ئەوە بووە 500 600 سیارە ئەوە بووە ئیجرائاتت چییە یعنی لەگەڵ ئەو لەسەر ئەو تاوانەی وەکو من دەبینی زیادەڕۆیی مەسئولان بەس یەک بەڵێ. کاکی من لیژنەیەک لەسەر ئاستی ئەنجومەنی وەزیران پێکهاتیە، کۆمەڵێک خەڵکی تێدایە، پەروەردەکاری ئیش دەکەن و ئەمەش بە حەقیقەت ئەوڕۆش لەگەڵ برادەرانی سەرجەم فراکسیۆنەکان یعنی دانیشتینە باسمان لێ کردێ کە لەسەر وردەکاریەکان ئیش دەکەین، بەڵام جارێ ڕێزبەندی یەکەم لە پێش ئەمە لۆ ئەوەیە خاوێنکردنەوەی ئەو مەنتیقانە و دەستکردنی مەنتیقەکان و زەرەر و زیانەکان بە وردی، یعنی ئینجا دەپڕژێنە سەر مەرحەلەکانی دی. با بزانین ئەنجومەنی وەزیرانیش کە سوڵتەی عولیایە بە نسبەت ئەمە، بزانین ئەوان چ دەکەن، چونکە بەڕاستی ئەمە سیاسی پارێزگا لیجانەکانمان ئیش دەکا، بەس کاتێک کە لەسەر ئاستی وەزارەت لیجانی تر ئیش دەکا، ئێمە ئینتیزار دەکەین بزانین ئەوانەی سوڵتەی عولیا چی دەکەن لەسەر ئەوەکەی دامەدەینە سەر وردەکاریەکان. کاک عەلی تویژدانت لە هەموو کوردستان تا ئێستا لەو هەموو لیژنەی دروست کرایە دوو بەرپرستان خستە زیندان لەو هەولێرەی ئەو هەموو زیادە ڕۆییە کرایە تو بەخۆت سەرۆک شارەوانی هەولێرێ بووی قەت ڕۆژێک مەسئولە کەتە زیندان ئێستا مەسەرەن دەتانەوێ بە ناوی لیژدان ئەو تاوانەی بشارنەوە بەرامبەر خەڵک ئەزانی کاک عەلی تو سوێندی دەستوریت خواردیە بەخوا و بە کوردستان لە بەرامبەر خەڵکی هەولێرێ کە وەفادار بی ئایا ئەگەر ئەو لیژنەیەش وەکو هەر 30 ساڵی لیژنەکانی تر بۆ گاڵتەجار چۆن جوابی خودا و خەڵکی کوردستان دەدەیەوە من پرسیارەکە لێت دەکەم. دڵنیات دەکەم. هەر وردەکارییەک بێتە. و هەر لایەنێک تاوانباری تێدا هەبی لەوێندەر ئیجرائات نەکرێ. ئێمە وەکو ئەنجومەن لەسەر ئەدەق تەفاسیلی ئەو بابەتەی ڕادەوەستم. وا لۆ مەعلوماتیشت ئەمن بە خۆم بە تایبەتی لەو لافاوەی بە خۆم چوویمە سەر سەروی ئەو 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 لافاوەی کە هاتیە کە ئەویشیان گوندی گردیش بووە بە حەقەت. بەڵێ. چەمەرگە گردیش و چەمەرگە هەردووکیان لە تەنیشتیەکەن. یعنی تەسەوەڕ بکە ئاوێک هاتیە خوا شاهیدە خوا شاهیدە ئەمە کابرایەکەم یعنی ئیشم دکتۆرام لە ئاو هەیە ئەو چەمەی کە لە بیرایەتی ئەو چەمەی ئەو ئاوا هاتیە بەسەر زاددا هەرگەرایە لەسەر و یەوێن دەرە هێشتا تەواو نەبووە کە تەواو نەبوو مانای بۆتم ئاوتێکی ئیش دەکات. بەس کاک بۆتم ئاوتێک ئەو بۆ بەڵێ ئینجا ئەو بەوابەشیشی کرد ئینجا سەدەکە هەر پڕ بووە یعنی ئاوێکی بە دەرەجە زیاد هاتیە یعنی ئەوە ناکرێ بڵێین هیچ ئاو نەهاتیە و وەکو ساڵانی طبیعی بووە بەڵام لە پاڵی ئەوەش ئەسبابی دیکەش هەیە کاک ئەسبابی دیکەش هەیە لە پاڵم. کاک عەلی بەقوربان پێویست بەو ئەوە ناکە هەموو خەڵک گچکە و گەورە هەتا لە کەناڵەکانی کوردستان 24 ئەمن دیومە خەڵک قسەی کردیە ئەڵێ زیادەڕۆییەکی زۆر گەورە کرایە خانی کرایە خانوەکان دیارە شوقەکان برێم ئەوە مەشاریعەکان دیارە خۆ لەبەر چاوی خەڵکە لەسەر ڕێڕەوی کرایە پێویست بەوە بە پاساو هینانەوە ناکە ئەو بەرپرسانە چێن ئایا ئێوە دەتوانن بانگهێشتیان بکەنە دادگا ئەنجومەنی برای من مەشاریع مەشاریع ئەوەی کە دەڵێن حەزەکەی لە گوگڵی تەماشاکە خۆ گوگڵ ئێ پێت دەڵێ چ مەشروعەک لەسەرەوەی کرایە خۆ یەنی ئەو مەجالی ئەوەی تێدا نییە یەنی غەل و غەش بکەیت گوگڵ ئێرث پێت دەڵێ ئەوە بەخۆی بە ئەساسدا ئەو کەندی گردیشی دوو کەندە یعنی کەندێک دێت پێی دەڵێن پیرەکەند کە ئەو سەرچاوەکەی زۆر دوور نییە لە بەینی بنەساوە و بەینی با بڵێن تەمەرگەی دێت کەندی ئەولاتی کە کەند گردیشە کەندێکی زۆر گەورەیە ئەوە لە بیرایەتی بنەسڵاوەی دەبیتە دوو بەش ها یعنی دیارە لە نەتیجەی ئەو خانیانەی کە لەسەر ئەو کەندەی ڕئیسی هەستاینە ئەو بەشەیان گرتیە تەحویلی ئەو لایان کردیە ئینجا بە هەر ئەسبابێک بی ئێستا ئەو بارە چەند ساڵ ئەوها نەهاتیە کە بتوانی ئەو ئەو بەشەی بتەقێنی بێتە ناوماڵان بەڵام دیارە بارانێکی زۆر وای کردیە هەم ئەو کەندەی کە بڵێن پیرەکان تەحەمولی ئەو هەموو ئاوەی ناکە ئاوەکەی هەمووی بردیتەوێن دەر لەوێ کۆمەڵە زیانی دایە هەم کەندی گردیشی کردیتەوە دیسان لەوێن دەریشتیتە ناو قسمی داخلی ئەوە واقعەکە بووە بەڵام پێویستە پێویستە ئەو کەندە ساڵانە خاوێن بکرێتەوە. یەعنی بە ڕەئی کاک عەلی بە ڕەئی تو هیچ تەجاوزەکی مەسئولینی ئیداری و مقەسەر بوونی بەرپرسە ئیداریەکانتانی تێدا نییە؟ برای بەڕێزم وەرە تەماشای مەوقعەکەی بکە ئەمن نازانم بەرپرسی ئیداری ئەوەی تێدایە بەڵام ئەوەی تێدایە خانی خەڵکی بەسەزمانە خۆی کێ یانی تەجاوز دەکاتە سەر ئەوەی ئەو گەورەترین زەرەری وەردەگری یانی ئەتۆ کێ دێتە ناو ئەو کەندەی گەورەترین زەرەر بەوی دەکەوی برای کێ موافقەی دایە کێ موافقەی کێ موافقەی ئەو خانوانەی دایە بەنمونە ئەی ئەو بە ئەو وێنەیە و ڤیدیۆی بەڕوونی هەیە کاک عەلی بە قوربان ئەمە هەموو دەبینینە سەر جسرەکی کەندی ئاوی پێدا دەڕوا ڕێستوران کرایە مەشاری مەعمەل کرایە خۆ ڤیدیۆکە بە ڕوونی دیارە یعنی سەردەمی تەکنەلۆجیا کەس ناتوانین نکۆڵی لەو واق ئەوانە بکە وایە یان نا بەس ئێستا پرسیاری مە لەوەیە ئەگەر ئەو لیژنەیە چ گرەنتیەک هەیە ئەو لیژ بڕی بەداخەوە سەدەمین جار بڕی برا یعنی ئەوە کێشەی ئێمەیە لەگەڵ ئەو بەس بەرپرسانە کە بەردەوام تەلەفۆن دەبڕن لە کاتێکتا ئەوە دەبینین گفتوگویەکی هێمنانەیان لەگەڵ دەکرێت هیچ نە ئیهانەیان دەکەین نە ڕەخنەیەکی بریندارکەریان لێدەگرین لە ئاست ئەو تاوانە گەورەی کە کردیتیان ئەوە دەبینین عەلی ڕەشید سەرۆکی ئەنجومەنی پارێزگاری هەولێر کەواتە سەرۆکی پەرلەمانی هەولێرێ پاساو دەبینتەوە لە بۆ ئەو تاوانەی.